پەیوەندی دارەکان دەکەن کێشەی ئاوەڕۆی گەڕەکەیان بۆ چارەسەر بکەن. بەڕێوەبەری ئاوەڕۆی کەرکووکیش بەڵێن دەدا لە ماوەی چەند ڕۆژی داهاتوودا هەوڵەکانیان چەڕتر بکەنەوە لە پنە و چارەسەرکردنی کێشەی ئەو هاوڵاتیانە. بارانبارینی بە خۆر کەرکووکی هاوشێوەی شارەکانی هەرێمی کوردستان گرتەوە و زیانی مادی بە دوای خۆیدا هێنا. ئەوەی لەم دیمەنەدا دەیبینن چەند ماڵێکە لە گەڕەکە جیاجەکانی شارەکە کە بەهۆی ئەو شەپۆلە بارانبارینەوە هەرچی کەلوپەل و پێداویستی ماڵان هەیە زیانی پێگەشت و داواش دەکەن لایەنە پەیوەندیدارەکان بە دەنگی کێشەکانێنەوە بێت و لە کێشەی ئاوەڕۆ ڕزگاریان بکەن. معقول ئێمە بە مزستان هێشتا بداية زستان ئەمێم حاڵمان وایە پارەکە وابوو ئەم هاویدا چەندێ شکاتمان کرد لەبەر خاطر یەک عامودێک مەجاری بین بۆ ئێمە ناکەن ئێمەش یعنی بێزار بووین حتا کە ئێمە لەناو ئەم حاڵە بژین پارەکە ماڵ و حاڵمان سوتا گشتی ئینساڵش عینە ناوها هاوینی لێدێ هاوینە بە هاوینەکە ماڵمان ئاوهای لێدێ ئاوەکە بە قۆ دەبێ هەموو دێتە ژوورەوە لە بەرامبەردا بەڕێوەبەری ئاوەڕۆی کەرکووک بەڵێنیدا کە لە ماوەی ئەم چەند ڕۆژەی داهاتوودا هەوڵی جددی بدەن بۆ چارەسەرکردنی کێشەکانیان و هاوڵاتیان لە گرفتی ئاوەڕۆ و باراناو ڕزگارکەن بەهۆی بارانبارینەوە تیمەکانمان لە بەیانی زووەوە دەرچوونە بۆ ئیشکردن بۆ ئەو شوێنانەی کەوا کێشەی مەجاری گیرانی ئاوەڕۆکانیان هەیە سەرمان لەوە لە ناڵم لە هەموو شوێنەکانداوە بەڵام ئەو شوێنانەی کە پێمان کراوەتەوە تا ئێستا بەردەوامین لە سەردان لەو شوێنانەی کەوا کێشەی ئاوەڕۆیان هەیە و ئاو لە هەندێک شوێن چۆتە ماڵەکانیانەوە بەڵام ئێمە کێشەی ئاوەڕۆ لە کەرکووکە گەلە شوێن ماوەکەوە ئاوەڕۆی تیا دروست نەکرد کرابێ و ئێمە بەردەوامی لە دروستکردنی ئاوەڕۆ و ئینشاءەڵڵا ئەو شوێنانەی کەوا کێشەکانیان لەم بارانەیە کە دەرکەوت بە تەواوی ئەو کێشانە چارەسەر ئەکەین کەوا دوای بارانەکە بەس ئەم دوو یەک دوو ڕۆژە کە بارانەکە کردێ و ئینشاءەڵڵا ئەو کێشانە چارەسەر ئەکرێ هەرچەندا لە وەرزی هاویندا ئیداری پارێزگای کەرکووک هەوڵی جددیدا بۆ کەمکردنەوەی ئەو کێشانەی کە ڕووبەڕووی هاوڵاتیان دەبێتەوە لە ڕووی پرۆژە خزمەتگوزارەکانەوە بەڵام تا ئێستا بەشێک لە گەڕەکان لەگەڵ هاتنی وەرزی زستان کێشەکانیان بۆ دروست دەبێ و وەک خۆشیان ئاماژەیان بۆ کرد زۆربەی کێشە و گرفتەکانیان ڕووبەڕوو هەردوو فەرمانگەی شارەوانی و ئاوەڕۆ دەکەنەوە تای حاجەبڵا کەناری ئاسمانی کەرکووک بەلە بەرزان بۆرگرتنی زانیاری زیاتر پەیامنێرمان تا عەبدوڵڵامان لەگەڵا تا ئەم کاتە باش ئەم کاتەوە باشتە ئەم کاتەوە باش بەخێر سپاس ئەگەر بکرێ زانیاری زیاتر سەبارەت بە گوزەرانی هاوڵاتیان لەو گەڕەکانە ئەو زیانی بەهۆی بارانبارینەوە پیان گەیشتووە بەڵێ ئەوەی بەخێر ئەوەی ئێستا بەڵێ بەخێر ئەوەی کە ئێستا بەدی دەکرێ ئەوەی سەکەبەدی دەکرێ ئەو گەڕەکانەی کە وەکو کەناری ئەتیمی کەناری ئاسمانی کەرکووکانیمان سەدانی ئەو گەڕەکانە بکەین کە بریتین لە گەڕەکی سەیدەق و گەڕەکی بارودخانە و گەڕەکی بڵین گەڕەکی واسطی و چەند گەڕەکی چی دیکەی شاری کەرکووک بەهۆی ئەم بارانبارینەوە کە جگە دەوەی زەرەری مادیان تێکۆدا و چۆتە نێو ماڵەکانیان و سەرجەم کەلوپەلی بڕین ئامێری کارەبایی و کۆمەڵی ئامێری دیکە سوتاوە بەڵام هاوڵاتیان ئەمە جگە لەوەی کە ئاوەڕۆ چۆتە نێو ماڵەکانیان و ئاوەڕۆی باران بوونی ئەم کێشەیە ئاگەڕێننەوە بۆ نەبوونی ئاوەڕۆیەکی باش لە شاری کەرکووکە وەک خۆیانش بەوتی خۆیان داوا دەکەن کە کێشەکانیان لەوەیە دەبیننەوە گرەی لە فەرمانگای بڵێن ئاوەڕۆی کەرکووک ئەکەن و هەروەها شارەوانی و چەند فەرمانگایەکی تر و داواکارن کە ئەوە بەزووترین کات ئەو کێشەیان بۆ چارەسەرکەن بەڵێ ئایا داواکاری هاوڵاتیان چییە لە ئێستادا لایەنە پەیوەندیدارەکان هیچ ڕۆڵیشان هەیە بۆ کەمکردنەوەی زیانەکە بەڵێ بەختیار ئەوەی کە بەدی بکرێ ئەمشەو ئەوەی کە بینیمان هاوڵاتیان بۆتی خۆیان وەک ئاماژەم پێکرد داواکارن کە بەزووترین کە ئەو کێشەیان بۆ چارەسەرکەن لەبەرەوە ئێستا لە سەرەتای زستانەوە ئەو کێشانە ڕووبەڕوویان بدەوە لە هەمان کات ئەوان سپاسی ئیداری پارێزگای کەرکووکەکەن کە لە وەرزی هاوینە تواوێتی زۆربەی کێشەکانیان بۆ چارەسەرکەن لە ڕۆژ خزمەتگوزاریەوە بەڵام لە هەمان کاتا وەک ئاماژەم بۆی کرد نەبوونی ئاوەڕۆیەکی گەورە لە شاری کەرکووکە ئەو کێشانەیان بۆ چارەسەر دەکا هاوڵاتیان بەوتی خۆیانش زۆربەی کێشەکان ئەگەڕێننەوە بۆ ئەوە هەروەها بەوەش کە ئەو بەڵێندەرانەی کە ئەو پرۆژانە ئەگرن کە بەسەقەتی زۆریان بەسەقەتی و بە هەز نەکردن بە نەپرسینەوە کە ئەم کێشانەی لێ دروست دەدێ بەڵێ تا عەبدوڵڵا پەیامنێری کەناڵی ئاسمانی کەرکووک سپاس بۆ زانیارییەکانت دوای خوێنەوە یەکەم بۆ پرۆژە قانونی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک لە ئەنجومەنی نوێنران بڕیارە دوای پشووی پەرلەمان دۆم خوێندنەوەی بۆ بکرێت